حکومت دا بو ئەوی بەدەم داواکاریەکانیانەوە یعنی بچێت و ناحیەکەیان بکرێت بە قەزا. ئەم هەنگاوەش دوای ئەو بڕیارانەی ئەنجومەنی وەزیرانی عێراق دێت کە تێیدا بڕیاریدا ژمارەی قەزای عێراق بە پارێزگا بکرێن لە سەرووی هەمووشیانەوە هەڵەبجە. بەڕێزان ئێمە وەک کەمپینی داواکاریەکانی خەڵکی تەختەق لێرەوە هەموو لایەک ئاگادار دەکەینەوە کە ئێمە بە هەموو شێوەیەک سووربوونی خۆمان لەسەر داواکاریەکانمان دووپا دەکەینەوە لەگەڵ تەواوبوونی ماوەی دیاریکراو کە دەکاتە 21/2014 لە ئەگەری جێبەجێنەکردنی داواکاریەکانمان هەموو ڕێکارێکی مەدەنی یاسایی دەگرینە بەر. دانیشتوانی ناحیەی تەختەق کەمپینێکیان ڕێکخست و تێدا داواکار بوون ناحیەکەیان بکرێت بە قەزا. لەو کەمپینەشدا کە ژمارەیەک پەرلەمانتاری پەرلەمانی کوردستان ئامادەی بوون، ڕێکخەرانی کەمپینەکە بە قەزاکردنی ناحیەکەیان بە مافێکی ڕەوای دانیشتوانی تەختەق زانی و تا 22 نیسانی داهاتوو مۆڵەتیان بە حکومەتدا کە داواکاریەکانیان جێبەجێ بکات. ئێمە وەک کەمپینی بە قەزاکردنی ناحیەی تەختەق لە سەرەتای دامەزراندنمانەوە لە 21 مانگەوە کۆمەڵێک چالاکی و کۆمەڵێک ئیشکارمان کردووە لە وەک ئیمزاکۆکردنەوە سەردانی زانکۆی کۆیە و کۆمەڵێک ئیشکاری تر یەک لەوانەوەی ئەمڕۆ کە بە هەموو ڕەنگە جیاوازەکان و بە هەموو لایەنە سیاسیەکانەوە لە شارۆچکەی تەختەق جەماوەرێکی زۆر کۆبوونەتەوە بۆ ئەوەی کە حکومەتی هەرێم بڕیاری بە قەزاکردنی ناحیەی تەختەق دەربکات وەکو پێشتر کە جەنابی سەرۆکی بریان لە سەردا هەروەها هێنانی کۆلیژی کشتوکاڵ بۆ تەختەق کە شوێنێکی ستراتیژی گرنگە هەم لە ڕووی کشتوکاڵی و هەم لە ڕووی گەشتوگوزاریەوە یەکێک لە داواکاریگەرەکانی تەختەق و ئومێدوارین جێبەجێبی حکومەتی هەرێم گوێ لە داواکاری خەڵکی تەختەق و ئەم کەمپینە ڕابگرێت. ئێمە وەکو بەشدار بوو یەکی کەمپینەکە وانە بەچەند قۆناغی کەمپینەکەمان دەست پێ کرد. قۆناغی کەم ئێمە داواکاریەکانمان تا ئاراستە ئیدارە کرد، ئیدارە لە تەختەق لە کۆیە لە سەرووتریش، هەروەها کەمپینەکەمان بڕیاردا بەچەند قۆناغی بێ. قۆناغی یەکەم وە گوتمان بە داواکاری بوو، قۆناغ دوم ئەم خۆپشاندان زاوامری ئەمڕۆ کە دیتان ئەوە بەشێک بوو لە داواکاری خواستەکانمانەوەانە قۆناغی داهاتووش ئینشاڵا بەدەنگمانەوە دێنەوەانە ئەگەر بەدەنگمان ناتن بەدڵنیاییەوە ئێمە هەڵوێستی ترمان دەبێت و هەڵوێستی تونترمان دەبێت. ئێمە وەکو گەنجان و لاوانی تەختەق ئەمڕۆ بەشداریمان کرد لەم گربوونەوەی ناڕەزاییە. ئێمە بەردەوام دەبین و سەر ڕای پشتیوانی کردنمان داواکارین لە هێنانی کۆلێژی کشتوکاڵ و کۆلێژی نەوت بۆ ناحیەکە. پەرلەمانتارانی ئامادەبووش پشتگیری خۆیان بۆ ئەو کەمپینەی داواکارەکانی دانیشتوانی تەختەق توپات کردە و ئاماژەیان بۆ ئەوە کرد. وەک چۆن لە ڕابردوودا بەڵێنیاندا بوو ئەوان هەمیشە پشتیوانی جەماوەری کوردستانن. پشتیوانی بۆ ئەم داواکاری ڕەوایە دەردەبڕین بە بەڵێنتان پێدەدەین هەموو هەنگاوێکی یاسایی بگرینە بەر بەنێرەوە. دەمەوێت تۆزێح بکەم بۆ سەر داوایەکەتان کە یەکێک لە ئەرکەکانی ئەندامانی ئەنجومەنی پارێزگاکان لە هەموو فراکسیۆنەکان کە لە ئایندەیە خۆیان کاندید دەکەن بردی دەبێت لە جێبەجێکردنی ئەم داوایە و کارکردن بۆ ئەم داوایە. وەکو چۆن لە کاتی هەڵمەتەکانی هەڵبژاردنا بەڵێنی بە خەڵک دابوو لەگەڵ داواکاریەکانی خەڵک بێ لە چوارچێوەی پابەندبوونمان بە ئەو بەڵێنانەی کە پێشتر بە خەڵکمان داوا لەگەڵ داواکاری خەڵکین. ئێمە پێمان وایە داواکاریەکانی خەڵکی تەختەق داواکاری واقعی و یاسایی و تەختەق لە ڕووی لە زۆر ڕۆ ئامادەیە بۆی ببێ بە قەزا لە ڕووی پێگەی ستراتیژی، لە ڕووی پێگەی ئابووری، لە ڕووی ژمارەی دانیشتوان، لە ڕووی بوونی زۆربەی و دامەزراوانی کە پێویستە لە قەزایەکە هەبن ئامادەیی هەیە. لەبەرەوە ئێمە بە واجبی خۆمان هێزانین، بە ئەرکی خۆمان هێزانین، لەبەرەوە بە زۆرترین ژمارەی پەرلەمانتاری فراکسیۆنی سەوز بەشداریمان لە پشتیوانیکردن لە داواکاریەکانی ئەو بەڕێزانە کرد. ناحیەی تەختەق لە ڕووی ئیدارەوە سەر بە قەزای کۆیە و دەکەوێتە باکووری کەرکووک بە دووری 60 کیلۆمەتر و خۆرەڵاتی هەولێر بە دووری 90 کیلۆمەتر لە ساڵی 1960 شارەوانی تێدا کراوەتەوە. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. عمر حمیری پارێزگاری دیالە تەشیری کردەوە پەیوەندیەکانمان لەگەڵ کورددا ڕەهەندێکی نیشتیمانی لەخۆ دەگرێت و جێبەجێکردنی